پرستاندنی کۆچبەری افلاسی سیاسی، فرهنگی، ئابوری و کۆمەڵایەتی حکومەتی ئیسلامی. ئەنجامێکی کۆمیسیۆنی وزە لە ژووری بازرگانی ڕۆژی یەکشەممە ششی جۆزەردان بە یەکێک لە ئاژانسەکانی هەواڵی ڕاگەیاند کە بە سادەیی هێزە پسپۆڕ و لێهاتووەکان لەدەست دەدەین و ئەگەر ڕێشوونێکی جددی نەگیرێتە بەر لەوانەیە لە بواری هێزی مرۆیی بەتایبەت لە بەشی نەوتدا لەگەڵ گرفتێکی جددی بڕۆڕوو ببینەوە. ئەو هەروەها وتی کە پەرەسەندنی ڕەوتی کۆچکردنی هێزی کار لە بەشی پیشەسازی نەوتدا زیانێکی لە قەرەبوونە هاتووە. دەبیری ئەنجومەنی سنفی خاوەنکارانی پاڵاوگەی نەوتیش هەر هەمان ڕۆژ لە چاوپێکەوتنێکدا لەگەڵ یەکێک لە ئاژانسەکانی هەواڵ سەبارەت بە سەرهەڵدانی ئاڵنگاری لە بەشێک لە پاڵاوگەکان بەهۆی کۆچی هێزی لێهاتووەوە ڕایگەیاند. پێشتر ئەندازیارەکانمان داوای چوونە دەرەوە لە وڵاتیان دەکرد، بەڵام ئێستا کەسانی بەشی تەکنیکی و هێزی کاری لێهاتوو ویستێکی وایان هەیە. گەلە پیشەسازی نەو کۆچبەری لە نێو پزیشک و پەرستارەکانیشدا پەرەسەندووە. ڕۆژی سێشەممە هەشتی جۆزەردان ڕۆژنامەی ئیمتیداد نووسی کۆچی پزیشک و پەرستاران لە ئێران گەیشتووەتە ئاستێکی ناخۆش. لە هەر 74 پزیشک و پەرستار نزیکەی 50 کەسیان خولیای کۆچکردنیان هەیە و ساڵانە 4000 کەس لەو هێزە بەرەو وڵاتانی تر کۆچ دەکەن. لە زۆربەی ئەو راپۆرتانەدا جیاوازی ئاستی داهات لە ئێران و وڵاتانی وەرگری کۆچبەران و کۆکاری سەرەکی کۆچی پسوەڕان و هێزی کاری لێهاتوو فراوەتە ڕوو. بە گوێرەی یەکێک لە راپۆرتەکان لە وڵاتانی دراوسێوە بانک پێشنامە و پێشنیاری هەقدەستی 600 بۆ 700 ملیۆن تمەن لە مانگدا بۆ کرێکارانی لێهاتووی پاڵاوگەکان دەنێنرێت. لە راپۆرتێکی دیکە دەهاتووەکە کرێکارانی نەوتی عێراق 2 هێندە و کرێکارانی تورکیا 4 هێندەی ئێرانیەکان موشە وەردەگرن. لە کاتێکدا کە دەبینین خەرجیەکان لە هەردوو وڵاتی ئێران و ئێماراتی یەکگرتووی عەرەبی تا ڕادەیەک وەک یەکگوایە، بەڵام ئاستی داهاتەکان ئەوەندە جیاوازن. ئەمە دەبێتە هۆی ئەوەی کە هەر لە پەرستارەوە بگرە تا هێزی کاری تەکنیکی و پسپۆڕ ڕووبکەنە وڵاتانی دراوسێ و شوێنەکانی تر. کۆچبەران و پەنابەرانی سیاسی ئێران لە دەست ستەم و سەرەڕۆیی، سەرکوت، هەڵاواردن، نەبوونی هەلومەرجی ژیانی ئینسانی و بە ئومێدی بەدەستهێنانی ئەمنیەت و هەلومەرجێکی باشتری ژیان بۆ خۆیان و بنەماڵەکانیان وڵات بەجێ دەهێڵن. چوونە دەرەوە لە وڵات لە ڕێگە قاچاق و نافەرمیەکانەوە گەلێک ئەستەمە. زۆربەیان دارونەداری خۆیان هەرزان فرۆش دەکەن بۆ ئەوەی هەزینەی دەرچوون لە وڵاتی پێدابین کەن و سەدان هەزار کەس لەم کۆچبەرانە لە وڵاتەکانی دراوسێران لەوانە تورکیا، عێراق، گورجستان، هندستان، پاکستان و تەنانەت ئەفغانستانیش لە دۆخێکی زۆر دژواردا دەژین و لە چاوەڕوانی چوون بۆ وڵاتانی ڕۆژاوادا بەسەر دەبەن. بەداخەوە بەشێک لەو کۆچبەر و پەنابەرانە هیچ کات ناگەنە شوێنی مەبەست و لە ناو دەریاکان، لە ناو ئۆتۆمبیلە بارهەڵگرەکان و تەنانەت ناو ساردخانەی گواستنەوەی خۆراک یان لە بیابانەکان و دارستانەکاندا یان لەدەست دەدەن. بەڵام بەشێک لەو کەسانەی کە لە ئێرانەوە بەرەو هەندەران کۆچ دەکەن هێزی خوێنەوار و پسپۆڕن کە بە واتایەک بە هەڵاتنی مێشک و نخوە لە بوارە جیاجیەکاندا دەناسرێن. تەنیا لە ئەمریکا زیاتر لە 9000 پزیشکی ئێرانی کار دەکەن. ژمارەی پسپۆڕانی بوارەکانی دیکەش بە زیاتر لە 1 ملیۆن کەس مەزەندە دەکرێت. ئێستا هەم زانکۆ هەیە لە جیهاندا کە مامۆستا و پرۆفۆسەری ئێرانی تیاندا وانە نەڵێتەوە. هەزاران پزیشک و پسپۆڕ، هەزاران ڕۆژنامەنووس، نووسەر، سینەماکار، پەرستار، زانایانی بوارە جۆراوجۆرەکانی زانست و خوێندکاری خاوەن بڕوانامەی بەرز لەم ساڵانەدا ناچار بوون ئێران جێ بهێڵن. لە هەلومەرجێکدا کە نەخۆشخانەکان ئێران لەگەڵ کەمی کادری پسپۆڕ و لێهاتوو بڕۆڕوون فعالیەتی و ئاستی خوێندن لە ناوەندەکانی پەروەردەدا دابەزیوە. ژینگە پێویستی بە پەلە و هەنوکەیی بە کەسانی کارناس و پسپۆڕ هەیە. پەرەسەندنی ڕۆژ لە دوای ڕۆژی کۆچکردنی و هێزە خوێنەوارە
هزینه کی قرض بسر خلکی ایران داده سپیند. رژیم نکر لحالی کم کردن و پیشگرتن لکوشکرنی خوانواران و هزی لحاتوی کر لیران و نیا بلکو بکردوا رایگای بو خوش دکات. نیو میلیون آخوندو خوانواری مشخور و پونفرستی آینه لسلاجارانی دزو گندلو لا توچه خوکش اسلامی ولاد بمولکی شخصی خویان دزانن. ولاد ایران هی کوملانی خلکو اگر بریار بید کسی گولاد بجه به هلید او او تاقمه دزو جنایت کرانن که دستیان بخوینی خلک ایران سور بو سروت و سامانی ولادیان تالان کردوا. رژیم اسلامی ایرانی کردوا با دوزخی که راستقینا بو بشه که زولدان شوانکه. او کاری سرکی پرستندنی روز دوی روزی کجبرانی ایران بریتیه لإفلاسی سیاسی، فرهنگی، آبوری و کوملایتی لجوری حکومتی اسلامی. بروخانیم حکومت کونه پرستان ملیونان کجبر که بخورکاری سیاسی و کوملایتی و آبوری ناچار بون ولاد جه بهیلن با ازمون و امکانات برکراوانه که بدستیان هنوا ده توانن رولی که جدی و کاریگر لعوزان کردنوی ولاد دو بنیادنانی نظامی آزار و یکسان و خوشگزرانی ده هاتو ده بگیرن.